یەکەمین هێزی سیاسی کوردستان پاڵ پشتی خۆی بۆ بڕیارەکەی دادگای فیدرالی عراق دووپات کردەوە کە ڕۆژی 15 بڕیاریدا یاسای نەوتوگازی هەرێمی کوردستان هەڵبوەشێنێتەوە و فرۆشتنی نەوتی هەرێمی کوردستانی بە نادۆستووری وەسف کردو. بڕیاریدا بگەڕێتەوە سەر وەزارەتی نەوتی عراقی. فراکسیۆنی کۆمەڵی دادگەری لە پەرلەمانی عراق وەک یەکەم لایەن هەرێم پشتیوانی خۆی بۆ بڕیارەکەی دادگای فیدرالی دەربارەی فرۆشتنی نەوتی هەرێم دەربڕی و ڕایگەیاند. خەڵک پێشوازی دەکات لە بڕیارەکەی دادگای فیدرالی ئەگەر لە بەرژەوەندی باشکردنی موچە و بژێویان بکەوێتەوە و ئەوان پشتیوانی هەرەوڵ و بڕیارێکن کە لە بەرژەوەندی خۆشگوزەرانی خەڵک دابێت. لە بەیاننامەیەکدا فراکسیۆنی کۆمەڵی دادگەری لە پەرلەمانی عراق هەڵوێستی خۆی لەسەر بڕیارەکەی دادگای فیدرالی ئاشکرا کرد کە فرۆشتنی نەوت لەلایەن حکومەتی هەرێمەوە بە نادەستووری لە قەڵەمدا و ڕایگەیاندووە. هۆکاری دەرچوونی بڕیارەکەش لەم کاتەیە ناکۆکی هەردوو حیزبە لە بەغدا لەسەر پۆست و دابەشبوونیانە بەسەر دوو لایەنی ناکۆکی شیعە کە دەرەنجام باجەکەی خەڵکی کوردستانەی داد. ئەوەش خراوەتە ڕوو بەداخەوە سیاسەتی نەوتی هەرێم کە لە دەست چەند کەسێکدا بووە و گرێبەستەکانی نەوت و غاز بە نهێنی ماوەتەوە و داهاتی فرۆشی نەوت نیوەی بە ناشەفافی و نادیاری ماوەتە و خەڵکی هەرێم نانتوانیوە سوودمەند بێت لە بەرهەم و داهاتی نەوت بەهۆی تەسلیم نەکردنی نەوتیش بۆ سۆمۆ ساڵانە پشکی هەرێم لە یاسای بودجەی عراق نەدراوە بۆ هۆیەوە قەیرانی دارایی دروست کرا. سەرۆکی فراکسیۆنی کۆمەڵ ڕوونی کردوەتەوە بە پێی یاسای ژمارە 22 ساڵی 2007 نەوتوگازی هەرێم دەبوو چوار کۆمپانیا بۆ دۆزینەوە بەرهێنان و فرۆشتنی نەوت و غاز دروست بکرێ، بەڵام 15 ساڵە نەکراوە. بە پێی ئەمان یاسا سندووقی داهاتە نەوتی و گازەکان دروست کرا، بەڵام ئامادە نین جێبەجێ بکەن. وەزارەتی سامانە سروشتەکان نەیهێشتووە چاودێری دارایی هیچ وردبینیەک لە بواری نەوتدا ئەنجام بدات. هۆکاری دەرچوونی بڕیارەکە لەم کاتەدا بۆ ناکۆکی یەکێتی و پارتی لە بەغدا لەسەر پۆست دابەشبوونیانە بەسەر دوو لایەنی ناکۆکی شیعەدا گەڕاندوویەتیەوە ئاماژە بەوە کراوە دەرەنجامی ئەو سیاسەتە باجەکەی خەڵکی کوردستان. لە کۆتایی بەیاننامەکەدا فراکسیۆنی کۆمەڵی دادگەری لە پەرلەمانی عراق پشتیوانی خۆی بۆ بڕیارەکە دەردەبڕێ و دەڵێ ئێمە پشتیوانی هەرەوڵ و بڕیارێکین لە بەرژەوەندی خۆشگوزەرانی هەرێمی کوردستان و خەڵکەکەی دابێت.